وای بە حاڵت ئەی ئەو کەسەی کە خزمەت بەو پرۆگرام و ئەساس نامە و قانونە ئەساسیە ئەەکەی لە حاڵەتێکە ئە ئاوا تەوهینی بەو دینە کردووە و ڕەهبەرەکانی دەستی خسووەتە ناو دەستی کفر. تۆ ئەلان سەربازی ئەوی پێشمەرگەی ئەوی و خزمەت بە وەسعیەتە ئەەکەی. واللهی ئەگەر ڕۆژی هەزار ڕکە ئەدنوێش بکەی قوڕی عالمت بۆ گیراوەتەوە بەوەکە دیفاع لە شتێکی کە بەر عەلەیهی خواوێستاوە، لە حیزبێکی کە بەر عەلەیهی خواوێستاوە، لە بەرنامەیەکی کە لەگە کافرا دەستی تێکڵاو کردو سوێنی بەسەرخوا و قبولیەتی و ئەڵێ ئەو جوانە و ئەڵێ قانونی ئیسلامم ڕوو بەکار نایە، فلان ئایی بەکار نایە، فلان حکمی بەکار نایە، نیزامی حقوقیەکەی بەکار نایە، نیزامی شەلاغزەنی لابێنە العیاذ بالله. تەواوەکەی ئەمە تەوهینە بە ئیسلام، حیزبە ئیلحادیە بێدین و ئیمانەکان ئێڵێ. و خەڵکی ئێمەش متەئەسیفانە فری و خوارد و ماڵوێرانی دەستی ئەوە بووە. ئەزانی چ وەحشەتناکە؟ ئەزانی خوڵانی سپەت بە گەورەترینی ڕەسوولەکانی چیە فەرمێ؟ دەی نسبەت بە تۆ چۆن ناکرێ؟ بە ئیبراهیم خەلیلوڵڵا فەرمێچی ئەفەرمێ ئوسوەی حەسەنە بێ لەو بچی چیکت و چیوت؟ قەت کانت لەکم ئوسوەت حەسەنە، ئە سوڕەی مومتەحینەیە. قد كان لكم أسوة حسنة أبيت شاوي ليبك في إبراهيم والذين معه. إبراهيم أوانشي كالقل أوب إذ قالوا لقومهم رويان كرد قومك باوكو دايكو براو كسو آموزاو فرزا أوان بيكت إنا براء منكم ومما تعبدون من دون الله. إما برين لإيوا ولتواوي أوشتاني كغيري خواك دوتان بخوا كفرنا بكم او ايما كافر بوين با ايوا يعني با ابدي بشتمان كل ايوا. وبدا بيننا وبينكم الأداوة والبغضاء ابدا، بغضاء ابدا. وإت الشروعي كرد آلي استوى بغض غرزي ابدا الابدي ايما لقل ايوا. اما قصي حزت ابراهيم خليل الله او جماعتي كلا خزمتي ابو لقل كي لقل باوكين لقل دايكين لقل بران لقل اوانان كافر بو. اما ابدا الابد بغض و غرز ايما دسي بيكر لغل ايوا نبراوا حتى كي حتى تؤمنوا بالله وحده مگر روج ايمان بخواي واحد و احد بين ببين برا انا ام بغض و غرز و رقا ابدا الابد لبين ايما ايوا برقرار. سبحان الله چند مهمة. واد بكركد وتوك كافرة، واد ببراكد وتوك الشيوعي وكومونيسي وجنوب اسلامي او توهين بمزقوتكا، واد بە ماڵ و منداڵەکەت کوتووە، واد بە ئاموۆزا و پورزاکەت کوتووە کە لە ناو بێدین و ئیمانەکانان لە ناو لەشکری کافرەکانان بەر عەلەی ئیسلام شەڕکاو تەوهین بە ئیسلامەکە. ئەگەر نەرکوتووە براتی لەگەڵەکەی خۆت هەڵگرە بۆ ڕقی سەرەمەرگ خواپەنامان بایەخ. ئەگەر کوتووتە و خۆ ساکردووەتەوە خۆش بە حاڵی خۆت و عەقیدەکەت. با تۆزێ بترسێن، با بتکوژن، با دەرتکەن، با فلانتکەن، مەگەر بۆ ئەوا بێ خوا بگۆڕیتەوە لەگەڵ چڵکی کفر و بەدبەختی لە حاڵەتێکا کە مردن و ژیانەکە بەدەست ئەڵایە.